یەک لە بابەتە هەرە گرنگەکان کە ئێستا دەمانەوێت لێرە لوتان دووبارە بکەینەوە لە ناو پۆلەکانی خوێندن ئەوەیە کە باسی ڤێکتەر دەکەین لە three dimension، دواتریش دێن باسی پێناسەی transformation matrix دەکەین. Transformation matrix کە بابەتێکی هەرە گرنگە لە ڤێکتەرات لە chapter ی یەک، کەوا پێویستە ئێوە ئاشناوی و شارەزای تاو لەسەری وەرگرن، لەبەر ئەوە لێرە بە پێویستی دەزانین دووبارە بکەینەوە. با لە پێناسەی ڤێکتەرەوە دەست پێ بکەین. تۆ هەر ڤێکتەرێکت هەبێت لە three dimension، ئەگە بتەوێت پێناسەی بکەیت، دەتوانین بەم هاوکێشەیە بیناسیەوە. ئەی ئەو ڤێکتەرە، ڤێکتەر یەکسانە بە A x i. I unit vector ە لەسەر تەوەرەی x، یعنی ئاراستەی x مان پیشان دەدا. I A x قیمەتی ڤێکتەرەکەی لەسەر تەوەرەی x. بە هەمان شێوە A y j، A y قیمەتی ڤێکتەرەکەیە لەسەر y، یعنی پێی دەڵێن projection ی ڤێکتەرەکە لەسەر y. J ئاراستەی y ە و k ئاراستەی z ە، A z یش projection ی ڤێکتەرەکەی لەسەر z. ئێستا ئەو ڤێکتەرە ئەگە بمانەوەی پێناسەی بکەین، ئەو ڤێکتەرەکەی لێرە لە coordinate ی x و y و z، بە واسطەی سێ ڤێکتەر پێناسەی دەکەین، یەک، دوو، سێ. ئەو ڤێکتەرە دەکەوتە سەر x، ئەو ڤێکتەرەیان دەکەوتە سەر y، ئەو ڤێکتەرەش دەکەوتە سەر z. طبعا لە پۆلیەکیش ئەوەتان بیستوە، هەر ڤێکتەرێک بتەوێت پێناسەی بکەیت دەتوانانی بە واسطەی دوو شت بیناسیەوە. ڤێکتەر، ئەو ڤێکتەر دوو شتی هەیە، بڕ و ئاراستەی هەیە. هەموو ڤێکتەرێک دوو شتی هەیە، یعنی هەر باسی ڤێکتەرات کردرا ئەتوو بیر لە دوو شت بکەوە، بیر لە بڕەکەی بکەوە، یعنی درێژی ڤێکتەرەکە لەگەڵ ئاراستەی ڤێکتەرەکە. یعنی هەموو ڤێکتەرێک بۆ دوو شتە دەناسرێتەوە، بە بڕ و ئاراستە. جا ئەلێرە ئەمە سێ ڤێکتەرمان کۆ کردیتەوە بۆ ئەوەی ڤێکتەرێکمان دەستکەوێت، ئەو ڤێکتەری A. هەموو ڤێکتەرێک ئەگە بتەوێت بە x و y و z بیناسیەوە دەتوانی بە واسطەی سێ ڤێکتەر، یەکێکیان دەکەوتە سەر x. X دائما i unit vector ە. ها ئەو ڕقم هەشتانەی لەسەر حرفەکان دادەنرێ ئەوانە پێیان دەڵێن unit vector. ئێمە سێ unit vector ی ئەساسیمان هەیە، ئەویش i و j و k. یەکیان دەکەوتە سەر x، ئەوی تریان سەر y، ئەوی تریان سەر. جا ئەو unit vector انە پێناسەی ڤێکتەرەکانمان لە بۆ دەکات لەسەر هەر تەوەرەکان، لە تەوەری x و y. جا ئەم ڤێکتەرە ئەگەر تەوەرەکان x y و z نەبی، بۆ نمونە من تەوەرەکان دەگۆڕم با x y و z نەبی، دەیکەمە x dash، y dash، z dash. کەواتە ئەم جاریشتر دەتوانم هەمان ڤێکتەر، هەمان ڤێکتەر، یعنی هەمان ئەو ڤێکتەری لەوێ هەیە، تەماشا نە ئاراستەکەی ئەو ڤێکتەرە تەماشاکەنە، نە ئاراستەکەی گۆڕایە و نە بڕەکەشی گۆڕایە، یعنی نە درێژەکەشی گۆڕایە. بەس چم گۆڕێ لێرە ئەگەر تەماشا بکەن، x بوویتە x dash، y بوویتە y dash و z دەبێتە z dash. یعنی ئەم coordinate ەکانم گۆڕیە. لەبەرەوەی ئەمن ئەو بەو مەوزوع زۆر جار پێ دەڵێن change of coordinate system، یعنی ئەو مەوزوع هەموو پێ دەڵێن change of coordinate system، یعنی گۆڕانی سیستمەکان، گۆڕانی coordinate ەکان. کاتە بە هەمان شێوە ناتوانین ئێستا هاوکێشەیەکی تریش بنووسین بەو هاوکێشەیە بچی، یعنی جاریش تریش بیسوڕێنین، ئەکید دەتوانین هەمان ڤێکتەر ئەگەر جارێکی تر بینووسمەوە، dash دەکەمە double dash، ئەو unit vector ە دەکەمە i double dash زائد A y double dash، هەم dash ێک لە بۆ هەمووی زیاد دەکەم، A z double dash. کاتە چەند هاوکێشەی ئەو هاتە ئەم بنووسم؟ ها ئەوە یەک، ئەوە دوو، ئەوە سێ. مالا نییە هاوکێشە ئەم بتان بنووسم. هەر جارێک تۆزێک دەیسوڕێنم، dash ێک زیاد دەکەم و دەڵێم ئەو جارێکتر ئەو ڤێکتەرە پێناسە دەکەمەوە، بەڵام ئەو ڤێکتەرە نەگۆڕایە، هەمان ئەو ڤێکتەرەیە جارێکتر، بەس چ دەگۆڕم؟ چ دەگۆڕم؟ Coordinate system دەگۆڕم، یعنی x y و z ئەم دەگۆڕم، x y و z دەکەم x dash، y dash، z dash باشە. بەڵام ئەو ڤێکتەرەوە چی گوتمان نەگۆڕایە. مەسەلەن بۆ نمونە ئەو ڤێکتەرە کە لێرە نووسرایە، A x dash i dash زائد یەکسانە بالضبط بە ڤێکتەرەکەی سەری، یعنی ئەگەر جارێکتر بنووسمەوە ها دەڵێم یەکسانە بە A x i زائد A y j زائد. ڤێکتەرەکە جارێکی تر نووسیمەوە. کەواتە ئەلێرە لای ڕاست و لای چەپی ئەم هاوکێشەیە یەکسانە. ئەجا لێم ئەو هاوکێشەیە وەردەگرم، زۆر بە ئاسانی دەتوانم بمەوێت پەیوەندی دروست بکەم لە بینی ئەو دوانە ها، A x و A y و A z لەگەڵ A x dash، A y dash، A z dash. یعنی هاوکێشەی یەکەم و دووەم وەردەگرم، دێم هاوکێشەیەک دروست دەکەم، پەیوەندیەک دروست دەکەم. یعنی ئەگەر ئەمن A x و A y و A z بزانم، دەتانم A x dash و A y dash و A z dash بدۆزمەوە. بەعکسەوەش دەبین، واتە ئەگەر ئەمن A x dash و A y dash و A z dash بزانم، دەتوانم چ بدۆزمەوە؟ A x و A y و A z. یان بە مانایش تر دەڵێمەوە، ئەگەر هاوکێشەی یەکەم بزانم، ئەمن دەتوانم هاوکێشەی دووەم بدۆزمەوە و عەکسەوەش دەبین، ئەگەر هاوکێشەی دووەم بزانم، دەتوانم هاوکێشەی یەکەم بزانم. یعنی ئەمن ئەگەر ڤێکتەرەکە لە x و y و z بزانم، دەزانم بزانم ڤێکتەرەکە لە x dash و y dash و z dash. یعنی کە سیستمەکەم گۆڕی، change of coordinate سیستمەکەم کرد، rotation ێکم کرد بە زاویەیەک، بە واسطەی ئەو rotation ە دەتوانم ڤێکتەرەکە لە coordinate ە تازەکە بدۆزمەوە. ئەوە بابەتەکەی مێ، ئەو مۆزوعەکەی ئێستا. ڤێکتەرێکم هەیە لە x و y و z، دەمەوێت بزانم ئەگەر ئەم change of coordinate سیستمم کرد، ئەو ڤێکتەرە چی لێ دێت. بە واسطەی ماتریکسێک دەتوانم بیدۆزمەوە، پێی دەڵێن transformation matrix. Transformation بە کوردی یعنی گۆڕان، تحویل بە عەرەبی یعنی لە سیستمێک دەچێتە سیستمێکی ترەوە. ئەجا ئەو ماتریکسە ناوی تریشی هەیە، ناوی فیزیایی تریشی هەیە، پێی دەڵێن orthogonal matrix. زۆر جار یعنی لە جیاتی transformation matrix ناوی تریشی هەیە، پێی دەڵێن orthogonal matrix. و ناویش تریشی هەیە، پێی دەڵێن rotation matrix، چونکە لە rotation دروست دەبین، rotation matrix. و هەندێک خاصەتی هەیە، دوای باسی خاصەتەکانی ئەو ماتریکسە دەکەین. بەڵام ئەوەی گرنگە لێرە ئەتۆ تعامل لەگەڵ چ دەکەیت؟ تعامل لەگەڵ unit ڤێکتەرەکان دەکەیت ها، i، j، k، ئەو سێ unit ڤێکتەرە لەسەر تەوەرەی x و y و z. و بە هەمان شێوە سێ unit ڤێکتەری ترمان هەیە، i dash، j dash، k dash، ئەوانەش دەکەونە سەر تەوەرەی x dash، y dash، z dash. ئەمە unit ڤێکتەرەکانە دەکەونە سەر تەوەرەی x، y و z. و خاصەتەکانی ئەو unit ڤێکتەرانەش دەزانین، پێشتر وەرگرتووە. مثلا i dot i، لەبیرتانە i dot i دەکات چەند؟ دەکاتە یەک. تەواو. بە هەمان شێوە کە دەڵێ i dash dot i dash، ئەوەش دەکات یەک. ئەینە خاصەتەکانی خۆی هەیە. کە دەڵێ i dot j دەکات چەند؟ دەکات صفر. کەواتە لێرە بە هەمان شێوە i dash dot j dash دەکات صفر. یعنی ئەو خاصەتانەی کە لێرە هەیتن هەمان ئەو خاصەتانەیە لە بۆ unit ڤێکتەرەکان کە لە سیستمە نوێیەکەمان هەن، ئەمە ناگۆڕێت، وەک خۆی دەمێنێتەوە. کەواتە ئێستا مایە بزانین ئەو پەیوەندیە کو دروست دەکەین، ئەو پەیوەندی نێوان ئەو ڤێکتەرانە لێرە ئەو کو دروست دەکەین. لۆ دروستکردنی پەیوەندیەکە دین چ دەکەین؟ ئەها سێ تێبینی لای خۆتان بنووسن، سێ تێبینی. بۆ سێ تێبینیە دەتوانم ئەمن هاوکێشەیەک اشتقاق بکەم کەوا ئەگەر A x و A y و A z بزانم، A x dash و A y dash و A z dash بدۆزمەوە. هەر لەو هاوکێشەیە کە ئەمن دامنارێنە ئەو لاکێشەیە. تێبینی یەکەم دێم چ دەکەم؟ هەردوو لای هاوکێشەکە dot i dash دەکەم، هەردوو لای هاوکێشەکە dot i dash دەکەم، dot product. دەزانم dot product یعنی ئەنجامی product ەکە ڤێکتەراتن، ئەنجامەکەی دەبێتە چ؟ دەبێتە scalar بە dot. چونکە دوو نەوعمان هەیە، dot مان هەیە لەگەڵ cross، ئەمە بە dot ی دەڵێن. ئەگەر dot product بکەین، هەردوو لای هاوکێشەکە dot i dash دەکەم. ئینجا دێم زان چی بەسەر دێ هاوکێشەکەمان ها، ئەو هاوکێشەیە هەندێک گەڕێمەوە سلاید ەکە. ئەوە. ئایا با بەس لێرە بە ئەو لایە حساب بکەین. ها ئەو لایە i dash dot i dash دەکاتە یەک. تەواو؟ یعنی چ دەمینێتەوە؟ A x dash دەمینێتەوە. ها لێرە دەینووسین A x dash. باش، j dash dot i dash دەبتە صفر، k dash dot i dash ئەوش دەبتە صفر. یعنی ئەلەو لایە چ دەمینێتەوە؟ ئەلێرە بەس A x dash دەمینێتەوە. ئەدی لەو لایە بزانین چ دەمینێتەوە. A x دەبتە i dot i dash، A y j dot i dash زائد A z k dot i dash. وەچ خۆی دەنووسمەوە. ئەو هاوکێشەی یەکەم دروست کرد. دووبارەی دەکەمەوە کە dot i dash دەکەم. تەماشای لای چە بکەن. I dash dot i dash دەکاتە یەک، ئەوە j dash dot i dash دەکات.